پێغەمبەری خوا فەرمێ صلی الله علیه وسلم ئینسانی منافق نوێژی عەسر چۆنەکە کاتێک خەریکە خۆر ئاوا بێ وەکو کەڵەشێر دووسێ دەنوک لە زەویەکە داوتەوە هەر نازانێت چۆن نوێژەکە ئەکا لە کۆڵێکاتەوە بەس ئینسانی ئیماندار لە کاتی خوا دەیکات بۆیە فەوتاندنی نوێژ زانایان دەفەرمون تەنها نوێژی عەسر نییە هەر نوێژێک لە نوێژەکان ئینسان بیفەوتێنێ بە ئەن قەست نە کەسێک ئاگای لە خۆی نەوە بێهۆشە جەڵدەڵی داوە کەوتووە عەقڵی لەدەست داوە ناڵین کەسێکە عەقڵی هەیە و مەزبوطە پێویستە واجبە لەسەرمان پارێزگاری لە چاکەکانمان بکەین کەمان دوو بووینە هەتا دەستمان کەوتووە هەتا کۆمان کردوتەوە یەکێک لەو شتانەی کە پەنا بخوا کردەوەکانمان بەتاڵ دەکاتەوە فەوتاندنی نوێژ پێغەمبەری خوا فەرمێ صلی الله عليه وسلم لە حەدیثێکی صحیح مسلمدا هەر کەسێ الذي تفوت صلاة العصر أفرمي فكأنما وتر أهله وماله وللرواية البخاري أفرمي من ترك صلاة العصر فقد حبط عمله هر كسك نيجي عصري بفوته بهوي دكاندارية وي بهوي كسابته وي بهوي چيه وي أو كسا كردوكاني بطال دبيته جازانين دفرمون ئەمە چەند ڕەئێکی لەسەرە کردەوەی ئەو ڕۆژەی هەمووی بەتاڵە بێتەوە کردەوەی ئەو هەفتەی کردەوەی ئەو مانگەی هەموو کردەوەکانی پێشووی چی کردووە بە فەوتاندنی نوێژێک نوێژی عەسر باس کراوە چونکە خەڵکێکی زۆر دەیفەوتێنێ بەهۆی کەسابەتەوە یا تاخیرێکە مەغریبەیکە پێغەمبەری خوا فەرمێ صلی الله علیه وسلم ئینسانی منافق نوێژی عەسر چۆنەکە کاتێک خەریکە خۆر ئاوا بێ وەکو کەڵەشێر دووسێ دەنوک لە زەویەکە داوتەوە هەر نازانێت چۆن نوێژەکە ئەکا لە کۆڵێکاتەوە بەس ئینسانی ئیماندار لە کاتی خوا دەیکات بۆیە فەوتاندنی نوێژ زانایان دەفەرمون تەنها نوێژی عەسر نییە هەر نوێژێک لە نوێژەکان ئینسان بیفەوتێنێ بە ئەن قەست نە کەسێک ئاگای لە خۆی نەوە بێهۆشە جەڵدەڵی داوە کەوتووە عەقڵی لەدەست داوە ناڵین کەسێکە عەقڵی هەیە و مەزبوطە هەر کەسێک نوێژەکانی بفەوتێنێ کردەوەکانی بەتاڵ دەبێتەوە پێت خۆشە کردەوەکانە بەتاڵکەیتەوە جا خەسارەتمەندی بۆ ئەو کەسێک کە نوێژی بیانی هەموو ڕۆژێ فەوتێنێ ئەوە ڕۆژانە کردەوەکانی خۆی بەتاڵ دەکاتەوە بۆ کردەوەکانی خۆت دەسووتێنی بۆ بەتاڵی دەکەیتەوە بۆ مایە پوچ دەرئەچیت بۆ ناچیت مۆبایلەکەت سەعاتێک بنیتەوە بۆی خەبەرت بێتەوە ئەی بۆچی ئەگە سەفرەیەکتە بێ سەعات 4 و 5 بیانی خەبەرتە بێتەوە با لە خوا بترسین نوێژەکانمان ئاگاداری بین چونکە هەر کەسێک نوێژەکانی بە جوانی نەکات لە قیامەت خەسارەتمەند لە پێغەمبەری خوا فەرمێ صلی الله علیه وسلم